Hello. You speak English? سڵاو ئینگلیزی دەزانی؟ تۆ خەڵکی کوێی؟ خەڵکی چ وڵاتێکی؟ ئەریتریا. دەتەوێت بڕۆی بۆ بەڕیتانیا؟ بەڵێ. کەسی دیکە لەناو کابینەکەدایە؟ You speak English? You speak English? Where are you from? Eritrea? سڵاو سڵاو دەتوانی بە ئینگلیزی قسە بکەی؟ خەڵکی کوێی؟ ئەریتریا؟ کۆنسۆ، ئەسیوپیا. ئەسیوپیا؟ بەڵێ دەتەوێت بڕۆی بەرەو بەریتانیا؟ بەڵێ دەمەوێ. کۆمەڵێک کۆچبەر و پەنابەر هێشتا دەیانەوێت بگەنە بەڕیتانیا لەڕێی کەلێوە، زوربەی ئەوانە لە بارودۆخی خراپدان لە کەمپەکانی شارە کەناراویەکانی فەرەنسا. پەیامنێرەکەی سکای نیوز یەکێک لەو کۆچبەرە گەنجە نائومێدانەی دواند کە هەوڵی دابوو بگاتە بەڕیتانیا لە ناو یەکێک لە بارهەڵگرەکاندا. ئێستا ئەوان فەرمانێکیان داومەتێ کە دەبێت بەلجیکا بەجێ بهێڵم. تەنها شەش کاتژمێریان داومەتێ. ئەوان وتیان کە لە ماوەی ئەو شەش کاتژمێرەدا دەبێت بەلجیکا بەجێ بهێڵیت. من هاتووم بۆ کەلەی و هەوڵ دەدەم بڕۆم بۆ لەندەن. کەواتە تۆ لە بەلجیکا نۆ داوای پەنابەریت کردووە، هەر ساڵە و جارێک لە ماوەی ئەو نۆ ساڵەدا؟ بەڵێ، من دووجار لە لەندەن بووم. ماکرۆن ڕۆژی پێنجشەممە لەگەڵ سەرۆکوەزیرانی بەڕیتانیا تێرێزا مەی لە لەندەن کۆدەبنەوە. ڕێکەوتن لەسەر گۆڕانکارییەکانی ڕێکەوتنەکە لە برەودایە، هەروەها ئەوەش دەگرێتەوە کە تیمێکی فەڕەنسایی و بەڕیتانی دروست بکرێت بۆ بەڕێوەبردنی کەیسەکانی کۆچبەران، لەگەڵ ئەو بابەتە یاسایانەی کە هۆکارگەلێکن بۆ سەردانەکەی بەڕیتانیا. شارە باکوورییەکە بە پەرژین و دیواری بەرز توندوتۆڵ کراوە. لە نزیکترین خاڵی سنووری نێوان فەڕەنسا و بەڕیتانیا، هەردوو سیستمی گواستنەوە، واتە تونێڵی ئەوروپا و بارهەڵگرەکان بوونەتە موگناتیزی کۆچبەرەکان. ماکرۆن دەیەوێت ڕێکەوتننامەکانی تۆکەی 2003 بگۆڕێت کە بە شێوەیەکی بەرچاو کاریگەری هەبوو. سنووری بەڕیتانیا گوازرایەوە بۆ کەلەی و فەڕەنسایان لەگەڵ کێشەکەدا هێشتەوە بۆ ئەوەی مامەڵە بکات لەگەڵ ئەو کۆچبەرانەدا کە ڕەتکراونەتەوە بچنە ناو بەڕیتانیاوە. تەنها لە ماوەی ساڵی پێشوودا گەورەترین کەمپی کۆچبەران لە ئەوروپا هەڵوەشێنرایەوە کە دەکەوێتە کەناراوەکانی کەلەی، دواتر ئەو 7000 کۆچبەرە گوازرانەوە بۆ سەنتەرەکانی ناو فەڕەنسا. سەردانەکەی پێشنیازگەلێکی بەهێزی لەگەڵ خۆیدا هەڵگرتووە سەبارەت بە پڕۆژەیاسایەکی نوێی کۆچ و پەنابەری کە مانگی نۆ لە ڕێی کابینەی سەرۆکایەتیەکەیەوە پێشکەش دەکرێت. ماکرۆن بەر لەوەی لەگەڵ هێزەکانی ئاسایش لە کەلەی کۆبێتەوە، سەردانی سەنتەری کۆچبەرانی کرد.